سالی رابردودا ایو شاهدی سی خونی پرلمانن دبیستو دو سالی رابردودا ایو شاهدی ده سلاتی نه عدالتی و نه یکسانی کردستان بون هر دو هزی ده سلات دار لکردستان همو امکانیتی گل همو سروت و سامانی گل ده زیادی اوی بیخن خزمتی بر جواندی گلو نتوه و نشتیمان و وکو دبینن بو خزمتی خود دولمند کردن و خزمتی بنمالی و خزمتی حزبی بکاریان هنو دیوانداری پرلمانی او جاره هلو جاردنی او جاره که ایم باور من به هزی خو من به اراده آزادی خلچی کردستان هیا که بتوانه او قناقه تی پرنه و بتوانه به اراده سر بخوی خوی و به بریاری سر بخوی آنه خوی او کاندیدانه کلمه جوی تمنیان تین اگلاون لگندلی لخیانت لزاشایتی لسرشوری با دجمنانی دورو بر
بتوانن متمانه و دنجی خویانی پی بدن زور سپاس با کاک سید خلیز پالورا و شماره پنجی لیستی پارتی چارەسەری دیموکراتی کوردستان دکن لپناوی بدهینانی دادی کمالایتی داد دن بدن با پارتی چارەسەری دیموکراتی کوردستان شماره صد و سیانزه استاش قوام مامسا عثمان عزیز چاو قرنهی پالورانی جمارنوی لیستی پارتی چار سری دیموکراتی کردستان باب فرمد و پیشکش کردی و تیر بچه زور سپاس دکم بخیر عده چی گرم و گوری خلچی شاری رانی قهرمان خلچی شاری رانی خوشویست خلچی حوزی بیتوانی خوشویست دکم بخیر عدنی خانواده شهیدانی سربرز کم دیارم رو کووین و بووی بنکی همشهدنی رانی بکی نوا با خوشحالی من خوشحالم و دوباره سپاسی اوی برز کم دام با آمده بودن لکر نوی هم بنکی برز هم من وکو مفناسک امه اوبلم با جنابتن امه اوبلم با خزمتی جنابتن هولو تێکۆشانی خۆمان بە هەموو هێز و توانای خۆمان لە ناو پەرلەمانی کوردستان ئەو دەستوورەی کە هەیە ئەو پرۆژە دەستوورەی کە هەیە 22 ساڵە تاکو ئێستا پرۆژەیە نەبۆتە جێگەی خزمەتکردنی گەلەکەمان سپاس نیش پیرۆزبایی کردنەوەی ئەمریکایتان لە یەکەم دەستخۆشتان لە یەکەم خەڵکی دەروازەی ڕاپەڕین هەتا ساڵی 91 لە تێکۆشانا نەبوون بەڵکو لە ساڵی 91 بە دوایشەوە لە شانبەشانی پارتی چارەسەری دیموکراتی کوردستان لە چالاکی نەتەوەی و چالاکی دیموکراتی دابوون لەلایەن دەسەڵاتەوە گیراین لێیاندایم خستیان لە زیندانەوە بەڵام ئێمە کۆڵمان نەدا بەڵام ئێمە لە تێکۆشان بەردەوام بووین هەتا توانیمان گەیشتینە ئەم ئاستەی کە هەمانە